سەرنجام دوای فشارێکی زۆری دەستەی داخوازیەکان و بە پارێزگاکردنی ئیدارەی راپەڕین و حیزب و لایەنە سیاسیەکانی دەڤەرەکە لە بەرامبەر خەمساردەی حکومەت بۆ ئەو ناوچەیە دوازار وەفدێکی حکومەتی هەرێم کە پێکهاتبوون لە وەزیری ناوخۆ و سکرتێری ئەنجومەنی وەزیران سەردانی ئیدارەی راپەڕینیان کردو لەگەڵ هەریەکە لە دەستەی بەدواداچوون بووە بە پارێزگاکردنی راپەڕین و سەرنجەم حیزب و لایەنە سیاسیەکانی دەڤەرەکە کۆبوونەوە لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیشدا وەزیری ناوخۆ ڕایگەیاند تەواوی داواکاری و پێشنیارەکان ڕەوا بوون و وتیشی لە ئەنجومەنی وەزیران بە پەرۆشەوە تاوتوێ دەکرێن داواکاری و پێشنیارەکانیان بەجێ بوون و داواکاری ڕەوا بوون بە پەرۆشەوە ئێمە وەکو نوێنەری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە ئەنجومەنی وەزیران گفتوگۆ لەسەر دەکرێت و بریاری پێویستیان لەسەر دەدرێت لە وەڵامی پرسیارێکی پێیامدا سەبارەت بە کارانەبوونی ئیدارەی راپەڕین و جێبەجێنەکردنی بڕیاری بە پارێزگاکردنی راپەڕین وەزیری ناوخۆ ڕایگەیاند لە ئەنجومەنی وەزیران لە هەوڵداین بۆ کاراکردنی ئەو ئیدارەیە و بە پارێزگابوونی ئیدارەی راپەڕینیش بنەمایەکی یاسایی هەیە و پێویستە جێبەجێ بکرێت لە کۆبنەوەی ئەنجومەنی وەزیران باسی دەکەین و ئومێد دەکەین ئەو مدیریەتانە کە لە دەبەری راپەڕیندا نەمەزراون بە زووترین کات دامەزراون ئەم داوایە بە پارێزگاربوونی دەبەری راپەڕین بنەمایەکی یاسایی هەیە بریارێکی پەرلەمانی کوردستان هەیە بە پارێزگاربوونی دەبەری راپەڕین داوایەکی ڕەوایە ئێمە دەیبین لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە ئەنجومەنی وەزیران باسە دەکرێتەوە ئینشاءڵا بریاری پێویست پێدەدرێت بەڕای ڕۆژنامە نووسان و چاودێرانی دەڤەرەکە وتە و لێدوانەکانی وەزیری ناوخۆ مەتاتی بوون چونکە ناوبراو ڕایگەیاند داواکاریەکان دەگەیەنن لە کاتێکدا داواکاری هاوڵاتیانی ئەو دەڤەرە زیاتر لە 20 ساڵە لە بەردەستی حکومەتدایە و خۆشی چەندین بڕیاری گرنگی بۆ ئەو دەڤەرە داوە بەڵام تا هەنووکە جێبەجێ نەکراون دوای فشارێکی زۆری دەستەی بە پارێزگاکردنی ڕانیە و لیژنەی بەدواداچوونی داخوازیەکانی هاوڵاتیان و حیزب و لایەنە سیاسیەکان بۆ حکومەتی هەرێمی کوردستان دوازار وەفدێکی باڵای حکومەت سەردانی دەڤەری راپەڕینی کرد ئەمە لە کاتێکدا تەنها دوو ڕۆژ ماوە بۆ یادکردنەوەی راپەڕین لێرەدا دەپرسین ئاخۆ ئەو وەفدا چ بڕیارێکی گرنگیان خستۆتە ناو جانتای دیبلۆماسیانەوە بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارە چاوەڕوانی یادی 25 ساڵەی راپەڕین دەکەین و چاوێک بەو دەروازەیەدا دەخشێنینەوە ئاخۆ ئەو خزمەتانە چین کە لە یادی 24 ساڵەی راپەڕیندا بەرپرسان بە هاوڵاتیانی ئەو دەڤەرەیانداوە ئارەز ڕەسوڵ کەناڵی ئاسمانی پەیام